پیسترین و قێزەونترین ئینسانەکان لەلای اللە کێن؟ ئەوانەن کە ناتوانن تێبگەن لە ئەسڵی دینەکەیان، با نەڵێین لە هەموو قورئان، لە هەموو حەدیث، ئەسڵی دینەکەی کەلیمەی لا اله الا اللە. پیسترین بوونەوەری لەسەر زەوی ئەگەر تێنەگەی لێی، ئەگەر گوێت داخرابێ لە ئاستیا نەتەوێ بیبیستی، ئەگەر چاوێ کوێر بووبێ لە ئاستیا نەتەوێ بیبینی و ئەهلەکەی ببینی، پیسترین بوونەوەری لای اللە ئەمانە. اللە جل جلاله وا فەرمێ. جا فەرمێ چی دوایی؟ ولو علم اللە فیهم خیرا لاسمعهم. بۆچی ناتوانن لا اله الا اللە فێر بن؟ بۆ نایبینن؟ بۆ نایبیستن؟ بۆ تێی ناگەن؟ بۆ ناچێتە دڵیانەوە؟ خەیر لە دڵیانا نییە. ئیمتیحانە بۆ تۆ. ئەو کەلیمەت خۆشەیە و ئەتەوێ فێری بی، خەیر لە دڵتا هەیە. خۆشێ نایە و ناتەوێ فێری بی، بە شاهیدی اللە جل جلاله خێری تیا نییە. ولو علم اللە فیهم خیرا، قەتادە فەرمێ فی علمه المسبق، لە عیلمی پێشینەیا اللە جل جلاله ئەگەر بیدیایە خێر لە دڵی ئەمانەیا هەیە، لاسمعهم، ئەوە گوێیان ئەکرایەوە بۆ عیلمە. تۆڵی ناتوانم فێری بم و تێناگەم و مامۆستا چی ئەڵێ قوڕ بەسەر. بۆ لە هەڵقە تێگەی، بۆ لە فلیم تێگەی، بۆ لە دوگۆڵی تێگەی، ها بۆ لە گۆرانی تێگەی، بۆ لە ئیخبار تێگەی، بۆ لە قسەی هەرچی سیاسی فاشیلە تێگەی، بۆ لە لا اله الا الله تێناگەی. کامیان ئەو باتە بەهەشت و کامیان ئەو باتە جەهەنەم؟ ئا تۆ لەوانەی کە خێرت تیا نییە. ئەنجا کە خێریشی تیا نەبوو، ولو اسمعهم، ئەگەر اللە جل جلاله گوێش بکاتەوە بۆی، ئایەت بە ئایەت چە بە گوێتا، حەدیث حەدیث چە بە گوێتا، لتولوا وهم معرضون، کاری پێ ناکەن، کاری پێ ناکەن، بە دەمیش نایڵێن، تەطبیقی ناکەن، ئەڵێن قورس بۆ ئەم سەردەمە نابێ، کێ وەی پێکرێ، بۆ کێ وەی پێکرێ، لەم سەردەمە هەزاران کەس هەیە پێکرێ، ملیۆنان کەس هەیە پێگرێتەوە و پێو ناگرێت، لەبەرئەوەی تۆ خێرەکە و تیانیە، بچۆرەوە بۆ ئەوە، ئاگادار بە، من یرید اللە به خیرا یفقهه فی الدین، ئەوەی اللە جل جلاله خێری بوێ بۆی هی دنیا و قیامەت لە چی تێگەیەنێ؟ لە دینەکەی. ئەی ئەوەی اللە جل جلاله خێری نەوێ بۆی، بەخوا لە یاری تێگەیەنێ، لە هەڵقەی تێگەیەنێ، فلیم، گۆرانی، جل و بەرگ، سەر و قژ، مۆدێلات، سەیران، سەفا، گەڕان، بڕۆ، کەسابەت، لە هەمووی تێگا، باس لە دینەکەی ناتوانێت تێبگات. بۆیە رسول اللە صلی اللە علیه و سلم فەرمی خصلتان لا یجتمعان فی منافق، دوو تایبەتمەندی هەیە منافق تیایا کۆ نابێتەوە، یەکێ لەوانە چییە؟ الفقه فی الدین، تێگەشتن لە دینەکەی. مەعقول نیە تۆ تێنەگەی لە لا اله الا اللە کە ئەسڵی دینەکەتە، دەی مونافیقی بۆیە تێناگەی لێی، دەی کافری، دەی اللە خەیری نەویستوە بۆت بۆیە لێی تێناگەی، چۆن ئەبێ لێی تێنەگەی لە هەموو شتێ تێبگەی؟ سەیری خۆت کە چی هەیە نایزانی، هەموو شتێ زانی لە چوار دەورەی، ئەوەشی کە نایزانی بتەوێ بیزانی بە هەفتەیە بی بە خەبیر تیا، 70 ساڵە نوێژەکەی نازانی اللە چیە، لا اله الا اللە یەعنی چی؟ ئەڵێ قورسە بۆم، بۆ مۆبایل لە سکی دایکتەوە فێری ببووی، بۆ فێری هەموو کل و کەلەبەرەکانی بوویت و بە جوانی ئەتوانی ئیشی پێ بکەیت و لە زمانەکەشی تێگەی جاری وا ئینگلیزییە عەرەبییە، ئەی بۆ لا اله الا اللە تێناگەی؟ ئەو کەلیمەی مەسیری تۆی لەسەرە، پابەندبوون پێوەی بۆ بەهەشتە و پابەند نەبوون پێی بۆ جەهەنەمە، لە کاتێکا ئەم کەلیمەیە عیلمەکەی سەیری ڕەحمی اللە کە جل جلاله عیلمەکەی تۆ لە پشتی ئادەما دەری هێناوی و لەناوتا دایناوە، خستوێتیە فیترەتەوە. وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين. ابن عباس فەرمی الله سبحانه وتعالى لە پشتی ئادەم کاتێک کە خەلقی کرد هەموو نەوەکانی دەرهێنا، لە نەوەکانیشی لە پشتی ئەوان هەموو نەوەکانی تری دەرهێنا. ئەفەرمێ ئنجا کردنی بە شاهید بەسەر خۆیانەوە، ئادەمیش عەلەیه السلام کردی بە شاهید بەسەریانەوە، زەوی و ئاسمانەکانیش وەکو کەعب ئەفەرمێ، ئوبەی کوڕی کەعب فەرمی ئەوانیشی کرد بە شاهید بەسەریانەوە، فەرمی من پەرستراو و پەروەردگاری ئێوە نیم، نابێ بە تەنها من بپەرستن؟ ها ئەی خەڵکینە، نابێ بەری بن لە هەموو خواوەندە بەتاڵەکان، لە هەموو ئەڕبابەکان و تەواغیت و ئالیهە و ئەندادەکان، وەکو لە وتاری پێشووە باسمان کرد. ئەفەرمێ وتیان بەلا شەهیدنا، شاهیدین لەسەرەوە، تەواو عیلمەکەمان وەرگرتووە ئەیزانین. اللە سبحانە وتعالی ئینسان مەخلوقی خۆیەتی، ئەزانێ چی خەلق کردوە، بۆیە فەرمووی لە ڕۆژی قیامەتا نەیەن بڵێن جاهیل بوون پێی، ان تقولوا یوم القیامە انا کنا عن هذا غافلین، لە ڕۆژی قیامەتا نەیەی بڵێی نەمزانیوە لا اله الا اللە یەعنی چی، نەمتوانیوە پەیڕەوی کەم، نەمتوانیوە فێری بم، نەیەی لە ڕۆژی قیامەتا ئەو قسەیە بکەی. ناخوا جاهیل بوون پێی بێ بیزانی لە ناختا دانراوە. أو تقول إنما أشرك آباؤنا وكنا ذرية من بعدهم یا بێ بڵێ وەڵا چی بکەم دەی مەلاکانمان نایانەوت و باو باپیرانمان نایانەوت و ئەوان بەو شێوە ئەیان کرد و ئێمەش دوای ئەوان کەوتین. ناخوا تۆ کە کۆیلەی ئەوان بووی هی مەلاکان و سەرکردەکانێ بووی بە یەکەوە کۆکرێنەوە لە جەهەنەمە هەردوولا. باشە تابع و متبوع تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. الله جل جلاله باسی کردووە ناچمە سەر ئەو بابەتە. کۆ ئەکرێنەوە تۆ ئەڵێی من دوای ئەو کەوتبووم. ئەویش وەڵا درۆکا دوای من نەکەوت من هەموو دەم خۆی ئەهاو. ئەیتوانی دوام نەکەوێ خەڵکانێک هەبوو دوام نەکەو هەردووکیشیان لەناو جەهەنەما مێنەوە بەردەوام سزای زیاتر و زیاتر. بۆیە ناخوا. لە مەسئەلەی لا الە الا اللە یە لە فیتڕەتتا هەیە اللە جل جلاله لەو کاتەوە دایناوە عیلمەکەی ئەبێ پابەندی بی پابەندی نابی لە ڕۆژی قیامەتا هێڵی نەمزانیوە یا فڵانە مەلا وای وت و فڵانە شێخ وای وت و فڵانە کەس وای کرد ناخوا. بۆیە ئاگادار بن ئەو عیلمە بە جوانی بزانە و پابەندی بە پەیڕەویشی بکە وا بەستەی بە لێی لانەدەی ئیگنا هەرچی عیبادەتێ هەیە نوێژ. ڕۆژوو، زەکات، حەج، عیلم، قورئان خوێندن، خەتمی ڕەمەزان، هیچی قبوڵ نیە و وەرناگیرێت. لە ڕۆژی قیامەتیشا نەمزانی ناخوا ئەبێ عالم بی پێی.